گالسکەی جەنگی داستانی یەکەمین گالسکەی جەنگی بە یەکێک لە داستانە شیرینەکانی مێژووی مرۆڤ دەژمێردرێ. مێژو نووسان دانیان بەوە داناوە مصرێکان لە ساڵی 389 پێش زاین لە شەڕێکدا لەگەڵ ڕۆمانەکاندا بەکاریان هێناوە. ڕۆخانەی نیل تازە لافاوی نیشت بووە. زەوی وزاری وڵاتی تێرئاو کرد بوو. جوتیاران دەست بە ئاسمان ستایشی خوداکانیان دەکرد تا ڕووباری نیل هەمیشە ئاوا بێ و لە وشکە ساڵی بیان پارێزێ. دەرباری فیرعونی گەورە خامونی مەزن لە دوورەوە سەدای نەوای نەی و قریوەی بەزم جێڕانی نێو کۆشک دەگەیشتە گوێ. فیرعون و ژنەکەی وەک دوو خواوەندی سەرزەوی تۆمتراقانە دەیان نواڕیە هاتوچۆی سەماکەران و ڕامشکەراندا. دەربانی تالار هات بە ژووردا و چوو بە چۆکدا و سەری لە زەوی گیر کرد و گوتی مهەندیسێک داوا دەکا بێتە پێشگای شای شایان و چای بە تیشتی بێپایانی فیرعونی مەزن ڕۆشن بێتەوە. فیرعون دەستێکی جولانەوە، ئەو جولانەوە ڕەزامەندی فیرعونی ڕاگەیاند و هێندەی نەخایەند کابرایە کاتە ژوورەوە و کڕنۆشی برد و زەوی ماچ کرد و ڕووی کردە فیرعون و گوتی پێم وایە ئیتر ڕۆمانەکان ناتوانن بەربەرەکانیمان لەگەڵدا بکەن، نەکەر ئەوان بەڵکو هیچ دەسەڵاتێک توانای بەشەڕهاتنی نابێ لەگەڵمانە. فیرعون سەری سوڕما بوو لە وتەکانی کابرا گوتی چۆن؟ کابرا گوتی چەکێکی تازەی جەنجیم سازاندووە، پێم وایە تەرازووی هێز و توانە لەناو دەبا. ئیتر چاوەڕوانی فیرعونی نەکرد و لە سندوقێکدا چەند پاچکە و جەڕ و ئالاتێکی دەرێناو لەگەڵ چەند ئەسپێکی بچکۆڵانەی لە داردا تاشراودا و لەسەر چۆک دانیشت و پارچەکانی پێکەوە بەیەکەوە بەست و ئەسپەکانیشی لە پێشەوە دانا و پارچەکانی بە ئەسپەکانەوە بەست و گوتی بەم شێوەیە کە دەیبینی ئیتر کەس ناتوانێ بەرەنگاریمان بکە. داواکارم لە فیرعونی گەورە فەرمان بدا دەرگای خەزێنە بکەنەوە و دەست بکرێ بە دروستکردنی گالێسکەیەکی ئاوە. فیرعون قاقا چوو بە پشتا و کەنینەکەی پڕ بوو لە گاڵتە پێکردن و ڕووی کردە موهەندیسە گوتی ئەمای تۆ دروستت کردووە، بە دەردی یاری منداڵان زۆرتر دەخوات تا شەڕ و سوپاگەری. کابرایی موهەندیس گالێسکەی لە بەرتەختی فیرعوندا بەجێهێڵا و نائومێدانە هاتە دەرەوە و کوڕە منداڵەکەی فیرعون گالێسکەی گرت بەدەستیەوە و یاری پێدەکرد. ساڵ تێپەڕی و ڕۆمانەکان تەنجیان بە وڵاتی مسر هەڵچنی بوو. بۆ هەر ماوەیەک جارێ هەڵیان دەکوتایە سەر مەرز و سنووری و چەپا و تاڵانێکی زۆریان دەکرد و دەبرد. مۆغا ئاینیەکانی وڵاتی مسر لە پەرستگای ئیسیسدا دەست بە دوعا دەوەستان بۆ ئەوەی وڵاتی مسر لە هێرشی دوژمنان بپارێزێ. کەسێک ڕاستەقینە لە بیری بەرگری دوژمندا نەبوو. فیرعون لە تالاری دەربارە سەخت خەریکی ئافرەتان و ڕابواردن و خواردنەوە بوو. هێندە خۆی بە ئافرەت و خواردنەوە خەری کرد تا چروسایەوە و هات بەلادا. شاژن وەلیعەهدی تازە پێگەیشتووی لە جێژاوی ڕووداودا بەجێهێشت. مۆغا ئاینیەکان ئەنجومەنێکی تایبەتیان دانا بۆ پاراستنی وڵات و تاج و تەختی وڵات و بەرژەوەندی گشتی. شای تازە پێگەیشتوو بێ فەرمانی ئەنجومەن هیچی پێنەدەکرا. وڵاتی مسر ڕۆژ بە ڕۆژ بێهێزتر و لاواستر دەبوو بە شێوەیەکی وا سوپای ڕۆمان گەیشتنە دەر و دەروازەی شاری ئەسکەندەریە و خەڵکی ترسێکی زۆریان لێ نیشت و لەلایەکی ترەوەش ڕەشە تندخواکانی خوارەوەی وڵاتی میسریش لە شۆڕشدا بوون. لەشکری میسر بوو بە دوو بەشەوە، بەشێک بۆ بەرگری سوپای ڕۆمان و بەشێکیش بۆ دامەرکاندنەوەی شۆڕشی ڕەشەکانی خوارەوەی وڵات شەڕ بێ و چان بەردەوام بوو. لەو دەما و دەمەی شەڕدا خامونی دووەم تازە پێدەگەیشت. جاروبار لە لێواری نیلدا سەرکێشانە ئەسپی تاو دەدا و چاوی دەبڕ یەکچانی شار کە ئاویان لە ڕووبار هەڵدەگۆست. ڕۆژێک وەک هەمیشە فیرعونی 17 ساڵان خەریکی گەشتی هەمیشەیی خۆی بوو پەری ڕوخسارێکی وەبەرچاو کەوت. چاوەڕەشەکانی چوماری کۆبرا قوربانیەکەی خومار دەکرد. زولفی ئالۆزی شەوە زەنگڕەنجی چوو خەرمانێکی ئاورشمینی ڕەش پرشەی لێوە دەهات. دانەکانی وەک دوو ڕشتە مرواری لەناو لێویدا ئەفسون نمایی دەکرد. مەمکە تازە خربووەکانی لەژێر کراسەکەیەوە لوتی دەردەکەوت و شەڕی بە ڕووپۆشەکەی دەفرۆشت. فیرعونی تازە پێگەیشت و دڵێک نا سەد دڵ عاشقی زاری جوان چیرەی نەناسراو بوو. جڵەوی ئەسپی ئالۆزی چەرخاند و کەوتە دوای کچە تا کردی بە ماڵی خۆیاندا. ئیتر هەموو ڕۆژێک چاوەڕوانی کچەی دەکرد و کچەش وە دەرنەدەکەوت تا ناچار بوو خۆی گەیاندە ماڵی کچە و دەرگای لێدا و کچە بە چاوی فرمێسکاویەوە هاتە دەرەوە. فیرعونی عاشق بە پەرۆشەوە لە هۆی گریانەکەی پرسی کچە وڵامی دایەوە پێی گوت چەند ڕۆژێکە باوکی مردووە و تەرمەکەی بۆنی کردووە و ناتوانێ لەشەکەی مۆمیا بکات. فیرعون
رویش تجوره و سیری ترم و رنگ رخصاری ترمکی کرد و بکچه گود رخصاری باو کد بلا ما آشنایه بلام نزانم لچوه و که دیومه فیرعون گرای و بارگا و فرمانی مومیا کرنی لشی باو چی کچه دا و چن روشه کچشی کرده هاو سرینی خوی روشه فیرعون روی کرده کچه و گوتی ایستا بیرم هاتوا باو چی توم لچوه دیبو باو چی تو یاری مندالانی بو من درزده کرد جنه اولامی دای و گوتی ای فیرعونی مزن باو کم همیشه دی گوت اگر هر فرمان روای گالسکه که من بسازینه و لشار دا بکاری بینه هیچ هیزه اک برگی دا صلاتی او فرمان روای نگره فیرعون دوای بیر کرنویشی دورو دریش هسته از سر پاو گوتی من او گالسکه دروز دا کمو بکاریشی دینم به تعمل فرمانی دا مهندسکانی ولاتی انکو کرده و نمونه گالسکه بچکولکه خسته بردستیانو گوتی به تعمل دمه تا دتوانن لم نمونه بسازنن لما وی چی کم دا صدان گالسکی جنجیان سازندو خستیان نجر فرمانی لشکرو درا بدستی دلاورانو رومانکان تنجیان لشاری اسکندریه حلچنی بو شار چاری بو نما بو امرو ناسبه هر دبوای خوی بدا بدستی دجمنو لپر سپای فیرعونی با گالسکی جنجیو پلاماری دجمنانیان دو میگلو گرگ آسا نیشن نو رومانکانو کشتاری چی بیشماریان لکردن رومانکان هنده خویان پیرانه جیره زور بیان کجران و زوری شیان بدیل جیرن. بمجوره با یکمین جر گالسکی جنجی لشرده بکار هنره.